بەتەعادی بە پشووەکان و خەوتنی مرۆڤەوە. ئایا مرۆڤەکان هەندێک جار دەڵێ ئەم شوێنانم دێشێت، هەندێک جار دەڵێ ئازارێکی زۆر لە سەرمایە کە نەهێشتووە تەواوی ئەمشەو بخەوم، یان دەڵێت ئەم شەو من تەواو بێدار بووم و ئازارێکی زۆر گیانی تەنی بوو. پەیوەندی دەمارەکان و پشووەکان چییە؟ بۆچی دەوتێت من هیلاک بووم ناتوانم تەنانەت ئیسراحەتیش بکەم؟ ئەمەندە هیلاکم، ناتوانم پشوو بدەم. چەندین بۆچی دیکە و چەندین پرسیاری دیکە کە هەمیشە لە گوێچکە و لە زهنی هەر یەکێکماندا دەنگی هەیە و دەنگ دەداتەوە. ئێمە بۆ مەبەستە و بۆم تەوەرام ڕۆ میوانداری دکتۆر دانامان کردەوە بۆ ستۆدیۆ ڕۆژانەی نارتی. دکتۆر بەخێر بێ. دکتۆر، بەردەوام پەیوەندی هەیە لە نێوان خانە دەمارەکان و مۆخی ئینسان و دەماخی ئینسان و پەیوەندی بە پشووەکان و خەوتنەوە. کامانەن ئەو کاتانەی کە مرۆڤ ئەتوانێت خەوێکی ئارام یان پشوویەکی باش بدات؟ بەڵێ، سەرەتا زۆر سپاسی جناب تەکەم بۆ ئەم دەرفەتی بە من بەخشی. وێ هەندێک ڕوونکردنەوە بەم لەسەر ئەم بابەتە و بە بچوونی من بابەتێکی گرنگە. پێویستەکە زۆر هەموو کەسێک زانیاری تاوی لەسەر هەبێت. بابەتی خەو بابەتێکی هەستیارە. بەڕاستی زۆربەی تاکەکانی ئەم کۆمەلگایە خەوێکی ناتەندروستیان هەیە. خەوەکان ئەبێ کاتی دیاریکراوی خۆی هەبێ، شوێنی تایبەتی خۆی هەبێ. خەو پێویستە لە ڕۆژێکا 6-8 سەعات مرۆڤ بخەوێت. جا ئەم خەو ئایا بە یەک جار ئەبێت لە شەوا بڵێن لە سەعات 12 شەو دەست پێکا بۆ حەوتی بەیانی، یا خود بە دوو جار ئەبێت نیوەڕوان خەوێکی کورتەکە و شەویش. گرنگ ئەوەیە کاتێکی کە دانراوە 6-8 سەعات کەمتر نەبێت، زیاتر نەبێت، و ئەبێت شوێنی خەوتنەکەت شوێنێکی گونجاو بێ. یعنی مرۆڤەکە کە لە شوێنێکە خەوتیت پێی مرتاح بێ. خەو بە چەند قۆناغێکە ئەڕوا بێ، و قۆناغانەی کە ئەو مرۆڤە بە هەموو قۆناغەکانی خەوتنا بە ڕێکوپێکی بڕوات. ئەنجا ئەمە پێی دەڵێن خەوێکی تەندروست. قۆناغەکانی پشوو خەوتن کامانەن ئەو قۆناغانە و چەند ساتە خایانێ چۆنە؟ بەڵێ، ئەمە قۆناغی خەوتن 4 قۆناغمان هەیە. قۆناغێکان کە بە سەرەتای خەوتنەکەیە فترەی 30 سانیە دەخایەنێت، 30 دقیقە دەخایەنێت ببوورە. دوایەوە قۆناغی تر بە دوایە ئەمە خەوی قوڵە کە زۆربەی فترەی خەوەکە، کاتی خەوەکە ئەم قۆناغەیانە لە بینەکانە، لە بینی ئەم قۆناغە قوڵانەیە قۆناغی کورتکوردێت. ئەمەش یەکێکە لە قۆناغەکان تر. لە کۆتاییە قۆناغی کتریێت ئەمیش هەر کاتەکەی کەمترێکە، دەوروبەری 30 دقیقە تر دەخایەنێتەوە. ئەبێت ئەم قۆناغانە لە پرۆسی خەوتنەکە هەبێت، ئەنجا مە خەوێکی تەندروستی پێ دەوترێت. هەمیشە دەوترێت پەیوەندیکی زۆر هەیە لە نێوان ماسولکەکان و دەمارەکان و مۆخی ئینسانە، بە پەیوەست بە پشووەکانەوە. ئەو کاتانەی کە مرۆڤ هێندە هیلاک دەبێت کە نەفتە بێ، زۆر جارەڵێ ناتوان بخەوم، خەوم لێ ناکەوێت لە تاو ئازاری گیانم، لە تاو هیلاکەتی. و زۆربەی جار دەوتێ ماسولکەکان و دەمارەکانیش لە هەزەیان دەلەرەیان. بێگومان بێگومان تۆ ئەگەر هەر کەسێک ئازارێکی لە شوێنێکی لەشی هەبێت، دانت بێشێت، سەرت بێشێت، خەوەکەت ڕێگ نابێت، مەزبوط نابێت. بۆچی دکتۆر؟ چونکە ئەمان بەڕاستی ئازار بتوێنێتێت کاریگەری لەسەر مێشک دەبێت. یعنی هەندێک هۆرمۆنات، هەندێک ئەنزیم لە ناو مێشکە تێک ئەیە بەڕاستی. یعنی بەڵانسێک هەیە لە ناو مێشکە لە بینی هۆرمۆناتەکانە. هەندێک هۆرمۆنات هەیە ئیشی مێشک زیا ئەکا، مەفعولی زیا ئەکات، ینی بڵین بەخەبەر تەکات، وریات تەکات. هەندی هۆرمۆن و ئەنزیم هەیە کەمیەکاتەوە بە عەکسەوە، وا لێکا کە حەز لە خەو بکەیت، هێواش دەکاتەوە. بوونی ئازار ئەم هۆرمۆنان تێگەیە، هەندێکیان بەرزەکات و هینەکیان دابزێنێ. لەبەرەوە خەوەکەت ناڕێک ئەبێت، زوو زوو خەبەر دەبێتەوە، درەنگ خەوت لێ ئەکەوێت. ئەمە بێزگە لەوەی کە بەڕاستی لەم وەختەی ئێمەیە خەڵک سەرقاڵە بە ئیشوکارەوە، بە پێشکەوتنەوە، بە هەڵبژاردنەوە، بە کارهێنانی کۆمپیوتەر و ئەم هێشتانە کە ئێستا لە دنیا ئێمە هەیە. ئەمە وا لێکە ئەوەی تر سەرقاڵ بیت، وا لێکە کە خەوەکەت ناتەندروست بێ، بشخەویت. یعنی بەڕاستی خەوەکەت لێی ئیسراحەت ناکەیت. هەندێک جار خەڵکێک هەیە دەڵێ بە بەستیترین چرکە خەبەرمە بێتەوە،
و جوازی هی لگل خالتی ترا علی طاب لپالیم تاقینا خبری نبود. ام هست لسر هست بونه تپیوندی که با مو خوب دم عرق کنه. و بوتی کسی که هی طاو لسر هست همیشه یان کاج میرکی دانیال ساعشش بیانی خبر میاد تو. خالتی ترا علی ساعشش خبر میاد تو یان ز خبری میاد تو. کاریگری با اما پیوندی به اینه وای با شخصیتی با خودی شخصی که خویه وای. بونم من هر کسی اول بمانه تو بیانی موعدك كتب لنا ساعات ششي يعني هرتنا او كسر خويشي خلص بيبيد لا شعوريا لو كتا خبري بيتو بلام اگر ما بس النبي بس النبي خبرنا بيتو يعني او توانا او قابليه له مو مرفك هيا اي لا سر هزبون خلطيك هي لا سر هست هميشا يعني زور نواني كبيانو لين خوي زور سوكا هر چرکیگ بسیطین حرکت درگاه کردن و یه خبری بیاد تو. اما پیوندی چه بوده ما را کانو بر واد به اول باشه وی گزارشی هیچ تحلیلی کی واینی. بلام هر ببوچونی من یعنی پیوندی با فر راحت نی شخص که خویه و های هر وار راحت و که خواکی مزبود نبی خوی با آسانی خبری بیاد تو. یعنی پیوندی با کسی که خویه و های و حتی پیوندی نیه با شتی چی زنستی سرمین راو نیه بلا؟ نمایگی زنستی نیه اما دمارکانی وایا موخی بمشه وایا او بوشه وایا نبخیر هنده جار خلق هی علی خوتوم خوی طوا و خوی علی اسراحتم نکر هیچ نم اسراحتم نکر هیچ چون که دلین هر کاتی مروف چاو داخات اگر بو هش ساعت بو شش ساعت چاو داخو تنانت خوی شیده نکوی دتوانه پشوی چی باجور گریم خوتن یا خو خوی پیوسته با پشودانیان چاو داخست نکه پالکوتن مسئول که کنش بابلین خو که تو پشوده خوی براسی خوتن نکه زور ضروره ولی کات که او کارلی کیمیایی و انزیم و هورمونال نمیام میشکه با که پیوسته سرعتی کی بیتی تو کوه سعری بردام ایشی پیب که تو یا فتره بی وسین لیش کردنو دعای و دستکاتو به ایشی روزانه خوی خواک ضروره. بالا هم هندی جاریش خواک کردنوی لش گیگرتن لپارچه موسیقی خو لعنه خنوی کتیبه که یعنی اوش اسراحت به میشک تو گرین نیه هندی جار که گرینی خوی بالا هم بچی میشکد اسراحت کرد اتوانی خوبه تا اوش تا و تا شوکان تنیا پیوندی نیه بخو پیوندیه بچندین راهنانی دیکو مشکی دیکو زور زر دوتری خلکانی عصاب سرد جوازن داخل کانی عصبی. اما لعنتی درونی بیابند. دلان کاریگری لسد مارکانی و گرچی جانی و گرچی لشی و تنها لخویش رنگ دانوی هست. که اگه من اما خالتی اما برازی و کو خالتی رجوانیه. اما دائما ل ل لسرایی که اجین ل ل پیش کود نه. برازی نزدیم چون استقلالیش تکام کن. کاملاکش تی زور سرسری نه حتی بر دست من خومن پیو مشغول کدوم. وکو بکنندانی موبایل و کامپیوتر و اینترنت و ام شتانی که اسلام روزانه هم وایلی کردوین دائما مشمان پیوی مشغول بیاد پیش گلوی که مروفا کن دائما لحول و تکوشانن که محقی همو کسی که بلا هم او نگینی لسر تندرستی خود بید لسر هیلاکی مشکی خود بید اما وایلی که خواکت باش نبید هندی کس هی بسر بسر رخوی بله با اما توری چیتری قصه کردن معنا که پیوسته به پشوکانو بانونه دو ساعت خیر خبری بیتو چهار ساعت دو ایتر خیر دیان نیورو دو سه ساعت خیر شوان دو سه ساعتی دیگه دخیر ام پچر پچری خوا مروف جستی اتوانی سود لام پشوان ورگری و شیوی چی پیویز دیان پیویسته او ماوی که هی با پشو با خوتن با یک و بیت شش با هر ساعت بیت پیویسته بیگمان پیویسته با یک و بیت لما شش با هر ساعته خواهد چکاو ما خواه بچوار خونه آگر و بچوار خونه آگر دیانه بیاد براسی زور استفاده لی نکه و کارگری با تندروستی و کس آبیاد لوکا لوتان روزه بی یا با فتری دو اتر بیاد چکه براسی خراب خواتن لذا هتوه لعنه بیاد تا هوی زیاد کردنی اگری چال دی میش کو اگری درست بونی ورم نام میش که و اگری چنها که شیتره ل که علاقه میش کو دمای رویا لعنتی ل مستقبل اگر ایوان از زیاد که ورنه گرت نیب شوی پیویست بد بیگمان زور زار که بعد ل دمارکانه کرد چندین گرفتی جواز جوازیه بله اما همیشه بو لای پزیشک کان هندی شونی واضحه که برجستن و بردوام باز ل معنا که کچه شیه دیارترین چیشکانی کندامی دمارچی یعنی نخوشکانی چی
اوانی که ایمه روزانه ام بینی له نخوشخانه کانو له کلینیک استشاری کانم زربی او نخوشانی که تلا ایمه که شی سریشانه ام بله که شی دل راو کیو براسی که ما ایشی سپوری درونیه زیاده و لگل سپوری میشکده مار بلام هر دین لائم بر رجه کی زور کم خوی و دل راو کی و بی آرامی و خموکی و آنه زور دین لائم هنده زور جاریش نخوشی بورانه و پرکم آنه دیت لائم زور بیجار بو کلینیک استشاری کن اما بابت دماری کنه؟ بله بله زور جارالن او کارانی که لسر پیر راوستانه او کسانه زور زیاتر هیلاک دبن لکسانی دی که کارکی لانی کم بدانیش نوه دمارکان چون دا بجبونه تسر جسته امروف بشیوه بیا که هندی کار قرستره لهندی کاری تر هندی ایشه آزارکی یان پشوکانی کم تره لیشی در که که من جسم انسان بلش امروف و راحتو که برگی ایشی زور بگید بلام بمرجگ اگر تو دوای ایشه که در روشانه پشوی تایب پشوی که پیویز برگری خوی که تایب پیویز خوی بلام اگر تو ایش تکاند ناره کو ناتندروز بید بیگمان نه استفاده لو خواه اکید و دائما لش آزاری ابید دائما لانت توشی سریشت بی محصول که کاند بیشه دماره کاند آزاری هبید توشی کشی فقراتی ملو فقراتی پشتو ام کشانه بی لده دوا و تا پیوندی هی به دمارکان و راست خو بلام همو کارکان نزیکن لیک و هیلاکتی ما بستم اوه ما بستم اوه اگر اشتکانت بر رکو پیکی بید بشوی که منتظم بید بدل نیایی توشی کش نابی لدمارو یعنی خواه کشت مضبوطه بید بلام اگر تو روشک اعزا ایشی که زور زور بکی تو حفته اک اسراحت کرد اما مشتی که باش نابید و توشی نخوشی دگر لکوتایی دکتور خلق هي الله شوانه که اخوون بینین و سمسر میشه هي چوانه و که همیشه خو شوینه که با آرام بونه و با پشودانی هم میشت که هم جسته بله دله سر میشه یعن که هلا سید همیشه خلطشی تو رو یعن هسته که هیلاکه بله اما انجامی چیه؟ براسی سریشه لو کسانی که با علی بینین هلا سمسر میشه اما عبید یا الى پیوندی با استرس و با هیلاکی روزانه و ناریکی خواکان و قناعکانی خواتن یا عبید هندی جار با حالتی که بلین با حذر و وریدین یعنی با داداشونی باب کن چونکه ازار مفروض مروف که حالتی لخوت ازاری نبی براسی تو تر خو بید ما پیوسته کرد یعنی لشت ساق بید توانایی که چاکت بید با او روش کار بکی بلام تو لخوت خبر بیاد تو آزارت هبی، آبیاد هندی جار بهش به هند وری بگیره تو بدانه چونی باب کی؟ بر دوام قصد لسر تیکالی کارکی و کری لگل بزیشی درونیه. بله. و نزیکن دیگه و زود. زود راست. تنانت من نزنم که بشه گل نخوش کانی که چیشی درونیانه بتعبد لمیش کانیان ل قلقین دیانا لایی و و هندی ل نخوش کانی و بتعبد سریانیش و هم چیشی دماریانه دست نلای بزیش کانی درونی و پسواری درونی. راست. پیوندی خوبینین و هیلاکتی مروف چونه؟ چون که اما بابتشی درونیه هنده امش بابتشی پیوندی هی به دمارکان و به مخو تا چنه کردانوی واضحی او کارانیه که مروف انجامی داده و او لحظانیه که خوتوه؟ خوبینین پروسه که احسایی لپروسه خوتنه لهمو کسی که عبید پیوندینی باوی که او کسا او روشه مندو بید یا خواکی رگ نبو بید يعني ملانه بو اشبيت هموش ما خو ابينين بلا هنديك كخبري بيتو خواكي بينامي هنديك باساني خواكي بيتو يعني خو بينين بشكل لبروسي خوتن يعني بيونديني بهلاكي جستي يا هلاكي مشكي مرافقه با هدي برو غريدانوي تورا كمان بروين كقسل سروكين چون كون دامي دمرمن یان پشوی که آرام و جسته که باش من هبه هر بوشوی که باش مکرد انسان مروف لشی مروف وار راحت و که ایشی که خورس تحمل بکرد بلام اگر به ایشکان شتکان تنظیم بیر رکو بیگ بیر خواکت رکو بیگ بیر لشونی که تایی بتا بیر تو نکرید روشک لیراب خوی روشک لعرزک خوی
بمشي ويخ وقت باش نابي و بو روجي دواي او تعقيد نابي كاركي وابد شش بو هش ساعات كم ترنا خوي للروجي كا بالنسبة قوله بالنسبة منالو او بي زيادة رف وتري خود نجي اگر بمشي ويخ كاركي روجانا بتوانيت يعني ايشي خود بكيت وكشد نابي یواداری نمرو دست پیچی روزی که تازه وی بود تو روز بعد و گویی که باسته که با آرامی دستمان پیکلو با آرامی کوتای بر روزه کنم. انشالله یوای سرکوتن با هم ملاقات کلش تندروستی با هم کسیک. آخر بیزاریک تدبیر روزه دیو روزه.